عوسمان، عوسمان، عوسمان. ئەوە چیتە کاکە؟ مە چەند پرخە پرخە ئاڵێ جووتێ کردووە. سێوە حەزی لە پیاسی. سێوەی چی بۆ خاتی خوا؟ تۆ تێک چووی، خەوی چی؟ سێوەی چی؟ ئەوە خە نە خەو خەوە نە قسە قسەیە. پوزەڵقوت ناوە بخەوی. ما تۆزەوەم پێ باشترە. ئەچوێرایی دایە خۆ خەریک شێتم. ئەرێ کاکیەوە بۆ ئەگەر بۆ خاتی خوا تو خوا مەخەوە. ها بۆ ئێستو تا لەناو شەو خەوی سەعات بکەم. لا حەولە وەلا قووەتە ئیلا بالله. ئەم شەوم لێ نابێتەوە. زەڵقوت باشە نازانم چی بکەم. بچمە خوارەوە بڕۆم سەری خۆم هەڵگرم، خۆم کوژمە داخی ئەمانە. ئەڵێ جووتیان کردووە، لە کرێکاری بوون. تەماشا تەماشا بە شەرف مەڵێ مانگایە کردووە. داخەنەکەی کە شەقم تۆپم. تەماشا تەماشا ئەڵێ جووتیان کردووە. دەرد خوا پیاو بڵێ چی؟ تخوا بە وەزع منی تیان. چییە؟ دەی هاوا چۆن گیرم خواردووە بەدەست ئەمە دیوانەوە؟ توخوا ئەمە وەزع منی تیان. سێ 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 وەڵڵا ڕێم ماڵ نایە. خۆشی خۆ بۆ خۆت و بە زەمان تۆزەوەنترە بە تیوان باشترە. ئەمە منی هەر کوشت. نەزوو بە سێ پرقە پڕ هەمێشی سەرم چوو بە پرقە پرقتان. خوا باشە چۆن گیرم خواردووە. تەماشا تەماشا توخوا ئەوە خەوە، توخوا ئەوە خەوی وا خەون. چۆن خۆش بوو بە دەستیانەوە. بەس تۆ بڵێ ئەم شەو منێنێتەوە. من کە توخوا سێوە دەسم نایەت. دەفەرموو. سێوەی چی کاکە؟ سێوەی چی؟ تۆ تەواوی؟ سێوەی چی؟ عوسمان، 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 عوسمان. سێوە حەزی لە پیاسی. تۆ وا بوونا تۆ مشەربی. پیاسەی چی؟ تۆ خەوتو یا ئەوەڵە شەرمە. هەڵەسم بەڵام سەری خۆم هەڵەگرم. نابڕۆ هەر لەم ژێشا ناخەوم. نابڕۆ دی. نابڕۆ. یا الله. کاکە شاتر، کاکە شاتر، شاترێکی شاتر لێ بۆ تۆ. وەڵا بۆ برینچی دەنگی تێیە. کاکە شاتر، کاکە شاتر. ماڵێ بە خۆم نەچنەوە چی؟ چاوەکەم بەیانی و باش. پێم بڵێ بزانم ئەمشەو ئیسراحەت خەوتی؟ کورە نەوەڵا قڕتان تێکەوە، تو خوا ئەوە خەو بە من کردم. ئێ بۆ هیچ بووە؟ ئامە توێی کوڕە زلێ لێیام، شەقی تێڵام، هاوارێ کرد، ئەقی ژان. ئەوە وەزع بە منی تیا بوو؟ وەڵا لەوە جاخا نەمێنی. ئەزانی چۆن ئەم کوڕەم ئامەنە نەچۆتەوە سەر باوکی ئەمەنە. من لە پاڵتان نووسم خوا ئاگا لە هیچ بوو. وەڵڵاهی تۆ لەوان خراپتری بووی. نیوەشەو ئاسە باشین بۆ لای سێوە. تۆ لەوان خراپتر بووی، باسی خۆ نەکەی. داوای لێبوردن نەکەم، ئیتر ئەوە شەوە و خەوە و یەت و جاری وا هەیە شتەڵێم و شت فڕێدرێت و زرمەیەک هەڵەسێت و ئیتر. ئێ خۆشی هەڵمەکێشە. بەخوا ئیتر. بڵێ خەوتوو وەک مردوو وایە. داوای لێبوردن نەکەم. توش تەلەفۆن تەلەفۆن تەلەفۆن. زانم چییە، زانم چییە باوکم، زانم چییە. وەڵا نازانم چییە. زانم چییە. ئەلو بەڵێ. کاکە باشی؟ سەرچاوەکەم. ماڵی عوسمانە بۆ پاکردنەوە؟ بەڵێ میم عین بپێ. ئەوە چی بوو؟ جا تا تۆ تێگەین خۆم بیرمەچێتەوە. بەڵێ کۆمپانیایە بۆ خاوێنکردنەوە ئەمرکە. کاکە ئێمە ئۆفیسەکەمان پێویستی بە پاکردنەوەیە، ئەگەر ستافەکەتان بێ پاکی کاتەوە بۆمان. بەسەر سەر و بەسەر چاو لە خزمەت تابین، یەک ئیشێ بۆ ئەکەین بلووری بۆ دەکەین بە گوڵ، هێلکەی پاکراوە دیوە شوشە و دار و بەردێ بۆ ئەسرین ئەمرکە. قوربانم وەڵای سعرەکانمان فەرقەکا خانوو تا خانوو، سەر خانووی 100 مەتریمان هەیە بە 100,000، خانووی دووسەیی بە دووسە، خانووی 300 هەزاری بە 300 مەتر، هینی 300 مەتری بە 300 هەزار. وەڵاهی داوای لێبوردن ئەکەم ئێمە جومعان ئیش ناکەین. چاوە ڕاستەکەم بەڵێ لە پۆستەرەکە نوسیومانە بەڵام جیاوازە ئەمڕۆ میوانم هەیە قابیلە میوانەکە دەرکەم بڵێم بڕۆ ئیشەکەین ئەبێ؟ کورە ئێوە بەس کاسب نین حەیای ئیشەکەتانش بردووە. خوا حافیزت بێت. ئەرێ عوسمان کاکە بۆ لە خۆتەوە لەقە لە ڕزقی ئێمەی کاکە. ئێ کورە بابە میوانم هەیە قابیلە چی بکەم؟ کورە میوان هەیە نیە هەردوو چاوی دەرەکەی وەختی. بێ ئەدەب ئیحترامی خۆت بگرە میوان خۆشەویستی خوایە. سوعبە دەکا عەیب ناکەی؟